بڕیارەکەی دادگای فیدرالی و کاردانەوەی برادران عەبدولستار مەجید سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ لە پەڕی فەرمی خۆی نووسیوێتی بەدوای بڕیارەکەی دادگای فیدرالی سەبارەت بە نەوتی هەڕاجکراوی هەرێمی کوردستان لە بری وەڵامی منتیقی و سیاسی و قانونی و ڕێخۆشکردن بۆ کەمکردنەوەی دەرهاویشتە مەترسیدارەکانی دەسەڵات هەندێ دەموچاوی خستۆتە مەیدانەکە و لە ڕێگەی خطووکەدانی شعوری قەومیەوە ڕایگشتی بەلاڕێدا بەرێت عەبدولستار مەجید نووسیوێتی من تێناکەم بەو هەزاران ڕاوێژکارەوە ئەم دەسەڵاتە بۆچی ناتوانێت لە هیچ قۆناغ و کێشەیەکدا ژیرانە بیر بکاتەوە و واقیعەکە وەک خۆی ببینێت لە حەقیقەتدا ئێمە مانان و خەڵکی کوردستان زۆر لە مێژە هاوار دەکەین نەوت خۆماڵی بکەن و لە دەستی شەخس و حیزب و کۆمپانیا و خێزانە سیاسیەکان دەری بهێنن تا ببێتە خێر و خۆشگوزەرانی بۆ خەڵک نەک شەڕ و برسێتی و نەهامەتی ئەو نووسیوێتی چەند قسە و فشارمان کرد و وتمان ڕێککەوتن و مامەڵە و گرێبەستە نهێنیە 50 ساڵیەکانتان بهێننە پەرلەمان و نەوت و داهاتەکەی لەو پاشاگەردانی و تاڵانیە ڕزگار بکەن بەڵام گوێتان نەگرت و حیسابتان بۆ خەڵکی کوردستان و پەرلەمانیش نەکرد تا بەو دەرەنجامە گەیشتن عەبدولستار مەجید دەڵێت ئێستاش کە بڕیارەکە دراوە و هیچ هێز و لایەنێکیش ناتوانێت تانەی لێ بدات ڕێگای ژیرانە و دروست ئەوەیە گرێبەست و ڕێککەوتنە نهێنیەکانتان و داهاتی فرۆشی نەوت و غاز بهێننە پەرلەمان تا خەڵک بزانێت چیتان کردووە داهاتی نەوت چی لێدێت دوای ئەوەش دەست بە گفتوگۆی جددی و سیاسی و قانونی بکات و بەپێی دەستور و بە هاوبەشی لەگەڵ وەزارەتی نەوتی عێراق پرسی دەرهێنان و هەناردە و فرۆشتنی نەوت چارەسەر بکەن عەبدولستار مەجید لە کۆتاییدا دەڵێت ئێوە ئەگەر لە خۆتان دڵنیان ترستان لە چی هەیە و مەهێڵن زیاتر لەو ستەمەی ئێوە چەندین ساڵە لە خەڵکی دەکەن ئەو بڕیارەش ببێتە بارگرانی و شڵەژانێکی دیکە لە ناو خەڵکی کوردستان دەست لە وروژاندنی نەزعی قەومی و ئەو شتانە هەڵبگرن خەڵکی عاقڵ و شارەزای دەستوری و سیاسی و عاقڵ و قانونی بهێننە پێش کە دیفاعتان لێ بکەن نەک ئەوانەی ئێستا بەرتان داونەتە ساحەکە و جگە لە جنێ و هیچی تر نازانن هەر ئەمانەن کە چارەنووسی ئێوە و خەڵکیشی بەم ڕۆژە گەیاندووە